ئەزیزانمان لە تەوەری یەکەمدا لەگەڵتان دەبین و باس لە بابەتێکی گرنگ دەکەین کە بێگومان وەکو دەزانین لە ئێستادا زۆربەی کارتەکان یاخود ئەو پێداویستیانەی کە ئێمە پێویستمانە لە کارتی نیشتمانی یاخود پاسپۆرت هەر بابەتێکی دیکە بێ ئاسانکاری تیادا کراوە، گۆڕانکاری بەسەردا هاتووە. پاسپۆرتیش یەکێکە لەو بابەتانەی کە گۆڕانکاریەکی زۆری تیادا بەسەردا هاتووە. وەکو پێشتر دەزانین پێیان دەوت پاسپۆرتی دەفتەری کە بە شێوازی دەفتەر بوو، بەڵام ئێستا کراوە بە شێوازی ئەلکترۆنی و هەروەها بە شێوازێکی ئۆنلاین تۆ ئەتوانیت سەرە بنووسیت و وەکو جاران نییە کە چەندین پێداویستیت پێویست ئەگەر ئەچوو بۆ لای عەریزەنووس و چەندین وێنەی دەویست و هەروەها لەگەڵیشیدا فایل و چەندین بابەتی تری دەویست، بەڵام لە ئێستادا گۆڕانکاریی زۆری بەسەردا هاتووە و ئاسانکارییەکی زۆر بۆ هاوڵاتیان کراوە و لە ماوەی چەند کاژمێرێکدا دەکرێت پاسپۆرتەکانیان پێ بدرێت و یاخود لە ماوەی چەند هەفتەیەکدا کە دەکرێت پاسپۆرتەکانیان پێ بدرێتەوە، کە ئەمە پێشتر بۆ ماوەیەکی زۆری پێ دەچووە تاوەکو پاسپۆرتەکەت وەردەگرتەوە. بۆ ئەوەی زانیاری وردتر لەسەر ئەم بابەتە بزانین، بزانین گۆڕانکاریەکان چین و ئاسانکاریەکان چین و چۆن دەتوانین پاسپۆرتەکانمان نوێ بکەینەوە، میوانداری بەڕێز عەمیدی مافپەروەر سالار عەبدوڵامان کردووە، بەڕێوبەری پاسپۆرتی سلێمانی کە لە ستۆدیۆ لەگەڵماندا. زۆر بەخێر کاک سالار. کاک سالار، سپاس بۆ ئامادەبوونت. کاک سالار، با بزانین جیاوازی پاسپۆرتە کۆنەکەی پێشتر کە ئەوترا پاسپۆرتی دەفتەری لەگەڵ ئەم پاسپۆرتەی ئێستا کە هەیە جیاوازەکەی لە چیایە؟ بەڵێ جیاوازیی زۆر هەیە، پێشتر بۆ ئەوەی هاوڵاتی بتوانێت ببێ بە خاوەنی پاسپۆرت ئەبوایە بچوایە لای عەریزەنووسەکان، کارتی نیشتیمانی، جنسی عێراقی ببردایە، هەویە ئەحوال مەدەنی ببردایە، کارتی زانیاری ببردایە، چوار ڕەسمی ببردایە و چەکی بانقی ببڕایە و فایلێکی دروست کردایە لای عەریزەنووسەکە، تەقریبەن سێ چارەکێکی پێچوو، 45 دەقەیەک لای عەریزەنووسەکە، یانی شەش دۆکۆمێنتی پێویست بوو. و دوای ئەوە هاتە ناو بەڕێوەبەرایەتی و ئەو فایلانە لای ئێمە خەزن نەکرا و بە هەزاران سەدان هەزار فایل لای ئێمە کۆبۆتەوە ئی ساڵانی پێشوو شوێنێکی زۆری لێگرتبووین و ناڕەحەتیی زۆر بوو بۆ هاوڵاتی و کە هات بۆ معاملەکە معاملەکە کردیان و دوای هەفتەیە 10 ڕۆژی کەوەرەوە بۆی وەریگریتەوە، بەڵام خۆشبەختانە ئێستاوانە هیچی نەماوە. هاوڵاتی بۆ ئەوەی بێ بۆ بەڕێوەبەرایەتی بۆ ئەوەی بێ بە خاوەنی پاسپۆرت تەنها پێویستی بە کارتی نیشتیمانەکەیە، پێویستی بە هیچ دۆکۆمێنتێکی کە نیە، پێویستی بە فایل نیە، پێویستی بە کۆپی ملەوە نیە، پێویستی بە ڕەسم گردن نیە، تەنها کارتی نیشتیمانەکەی پێیە و تەنها و دێت و معامەلەکە ئەکا. و کە معامەلەکە ئەکات ئەمڕۆ معامەلەکە بە پێی ئەو مەوعیدەی خۆی هەڵیبژاردووە، دوای 2 سەعات ئەبێ بە خاوەنی پاسپۆرت، واتە کە دێ بۆ معامەلەی پاسپۆرت ناچێتە دەرەوە لە بیناکە، هەمان ڕۆژ کە معامەلەی کرد هەمان ڕۆژ پاسپۆرتەکەی وەرەگرێتەوە بەبێ ئەوەی هیچ دۆکۆمێنتێک بێنێ، تەنها کارتی نیشتیمانەکەی پێویستە. و بۆ ئەوەی کە بێت نابێ عشوایی بێ سەربەخۆ بێ، ئەبێ لە ڕێگەی مۆبایلەکەیەوە لە ماڵەوە بە ڕۆژ یا بە شەو هەموو ڕۆژێک ئەتوانێت حجزی ئەلیکترۆنی بکا، مەوعید وەرگرێ، مەوعیدێک وەرەگرێ، بۆ نمونە ئەمڕۆ دووشەممە ئەمڕۆ مەوعید وەرەگرێ بۆ سبەینێ یا بۆ چوارشەممە یا بۆ پێنجشەممە، لە مەوعیدەکەیا بۆ نمونە سەعات 10 هەڵەبژێرێ، سەعات 9 هەڵەبژێرێ، سەعات 2 هەڵەبژێرێ، سەعات 3 هەڵەبژێرێ، خۆی ئارەزووی خۆی سەعاتێک دیاریەکە و ڕۆژێک دیاریەکە بە پێی ئەو مەوعیدەی کەوا وەری گردووە لە مۆبایلەکەیەوە سەردانمان ئەکات و تەنها کارتی نیشتمانەکەی پێویستە و لە خزمەتیانێ. زۆر باش، جیاوازی چییە لە نێوان کەسێکا کە بۆ یەکەم جار پاسپۆرت دەرەهێنێ لەگەڵ کەسێکا کە تازەیە کاتەوە، ئایا ڕێکارەکان هیچ جیاوازیەکی هەیە؟ هیچ جیاوازیەکی نیە، ئەوەی کە یەکەم جارێتی ئەبێ بە خاوەنی پاسپۆرت یا نوێیەکاتەوە بۆ چەندین جارێک هەمان شتە، تەنها پێویستی بە کارتی نیشتیمانەکە و مەوعیدەکەیە، تەبعەن کارتی بانقیشی پێویستە. بۆ کارتی بانقی پێویستە؟ لەبەر ئەوەی وەکو جاران نەماوە تۆ پارە بە نەقدی بە cash پارەکە بێنیت و حسابی کەین، ئەمە کارێکی باشە بۆ هاوڵاتیش و بۆ ئێمەش، بۆ ئێمە بۆ باشە یانی بۆ دایرەکانی پاسپۆرت، لەبەرئەوەی پێشتر کە هاوڵاتیە هات پارەکەی بە نەقدی حسابە کردوەی دا پێمان، سەیرکەی مۆزەفەکە محاسیبەکە بە غەڵەت حسابێ کرد ئەبوایە خۆی نەقسەکەی بدایە یا جارێ هەبوو تەزویری تیا بوو ئەبوایە بوو بە سەرێشە بۆی، بەڵام ئێستا تۆ پارە ئەسڵەن نایەنی تەنها کارتی بانقەکەیە و لە حسابەکەت دابەزێت. کارتی بانقەکە دیاریکراوە چی کارتێکی بانقیە یان ئەوەتا هەچ کارتێک بێ ئەوە ئاساییە یان دیاریتان کردووە؟ هەر کارتێک بێت کارتی بانقی سەدان جۆر کارتی بانقی هەیە، هی وا هەیە هی دەرەوەی وڵاتە پێیەتی، هی وا هەیە هی ناو عێراقە پێیەتی، هی وا هەیە هی ئەلکترۆنیەکانیشە بێت ئەوەی کە لە ڕێگەی مۆبایلەوەیە. بەڵێ بێگومان. هی وا هەیە لە بەغداد دەریهێناوە پێیەتی، هی وا هەیە لە سلێمانی، فەرقی نییە، گرنگ ئەوەیە دیناری عێراقی تیابێ و 91,000 دیناری تیابێ. چونکە تۆ کە دەفتەرەکە بایی 91000 دینارە بۆیە پێویستە 91000 دیناری تیا بێ کە لە جیازەکەیدا لە POS ەکە لە ڕەسیدەکە ئەمە بڕی تێچووی دەرهێنانی پاسپۆرتەکەیە. بڕی تێچووی دەرهێنانی پاسپۆرت بەو شێوەیە تر ئەوە نەماوە بڵێ ڕەسمەگرم ئەوەنەی تێچێت کۆپی ملەوانەکەم ئەوەنەی تێچێت عەریزەنووس ئەوەنەی تێچێت ئەوانە ناچتە لای عەریزەنووس یەکسەر دێ بۆ ناو بەڕێوەبەرایەتی. زۆر باشە کاک سالار ئەگەر کەسێک بیەوێت ناونووسین بکات و حیجز بکات لە ڕێگەی چ page و سایتێکەوە ئەم کارە ئەنجام دەدات و کاتێکیش کە حیجزەک ئەکات ئەبێت لەو کاتە لەوێ بێت واتە گەر لەوێ نەبێت دواتر بچێت کێشەی بۆ دروست ئەبێت یان ئەبێت دووبارە حیجز تازە کاتەوە؟ بەڵێ ئێمە ڕۆژانە 500 هاوڵاتی حجزی ئەلکترۆنی ئەکات ئەمە بەس حجزی ئەلکترۆنێکە سەرەڕای ئەوەش هەندێک هاوڵاتی هەیە کەوا لە دەروی وڵات هاتوون جنسیەی وڵاتیان هەیە ئیقامەی وڵاتیان هەیە ئەوانە پێویست بە حجز ناکە ڕاستەوخۆ دێن. هەروەها هەندێک هاوڵاتی هەیە نەخۆشە دیارە یا خاوەن پێداویستی تایبەتە ئەوانە پێویست ناکە یەکسەر دێن و هەندێک هاوڵاتی کە هەیە کەوا بۆ نمونە بریندارە یا لە شەڕەکانی کە هەیە لە هەرێمی کوردستان و شوێنەکانی کەیە ئەوانش پێویست ناکات ئەمانە سەرڕووی ئەو 500 دێن یعنی ئێمە ڕۆژانە 500 حجزمان هەیە ئەمانەشمان هەیە بە سەرووی ئەوانەوە ئەمانە کە دێن بەپێی ئەو مەوعیدەی خۆی دیاری کردووە بۆ نمونە سبەینێ هەڵەبژێرێ ئەمڕۆ ئێستا لە ماڵەوە حجزەکە ئەکات دەتوانێت ئێستا حجز بکات لە چ شوێنێکەوە عەفوو؟ هەر لە ماڵپەڕی بەڕێوەبەرایەتی پاسپۆرت سلێمانی لە ماڵپەڕەکە حجزی ئەلیکترۆنیەکە کە بۆ نمونە ئەمڕۆ لە ماڵەوەیە بۆ سبەینێکە سبەینێ سەعات دەڵێ من نۆ بێ لەوێ بم یا سەعات چوارە بێ لەوێ دایرە بم ئەو کاتە کە حجزەکەی کرد بەپێی ئەو سەعاتەی هەڵیبژاردووە دێت بۆ ئەو سەعاتە پێویستە لەو سەعاتەیا بێ بۆ نمونە جەنابت سەعات سێت هەڵبژاردووە نابێت حەسەی ئەم بخۆی چونکە تۆ سێت هەڵبژاردووە ئەگەر لە کاتی خۆیان نەیەی لەوانەیە حەسەی خوش یا برایشی کە بخۆی بۆیە ئەبێ لە مەوعیدەکەی خۆتا بیت و لە پرسگەوە دەست پێکەیت و زۆر ئاسانە کارەکان زۆر بە خێرایی ئەگەر کەسەکە لەو کاتەیا نەچێت سەرەکەی ئەفەوتێت؟ ئەگەر ئەو ڕۆژە نەچی بۆ هەفتەیەک سەرەکەت نافەوتێ بەڵام بۆ ئەو هەفتەیە کە هەر کە دواکەوی 5هزار غەرامەت هەیە لەبەر ئەوەی کە تۆ لە مەوعیدی خۆتا نەهاتووی لۆدێکە بۆ خوشک و برایەکی کە دروست کردووە لە بری ئەوە غەرامەیەکت تووشە بێ بۆیە وا باشترە لە کاتی خۆیا بێی تاکو 5000 غەرامەکە نەدەی. زۆر باشە کاک سالار ئێستا هەچ کەسێک بێت بۆ دەرهێنانی پاسپۆرت یان تازەکردنەوەی ئەبێ بە شێوازی ئەلیکترۆنی دەری بێنێ یان ئەوەتا شێوازی دەفتەرێکەش ماوە کە ڕەنگە زۆرێک تاوەکو ئێستاش هەر ئەوەیان هەبێت. بەڵێ شێوازی دەفتەری کۆن کە پێوترا پاسپۆرتی جۆری A نیزامی A لە عێراقا نەماوە لە هیچ شوێنێکا نەماوە لە هەرێمی کوردستان و عێراقا نەماوە تەنها هەمووی ئەلکترۆنێکەیە کە quality ێکی زۆر باشە دەفتەرێکی جەوازی زۆر زۆر باشە و دیزاینێکی زۆر جوانە. یانی ئەوشی کە نەیکردبێ بە ئەلکترۆنی کێشە بۆ دروست نابێت لە ئێستایا بەڵام کە تازەی کردەوە بێ بیکات بە ئەلکترۆنی ئەو کات. بەڵێ بۆ نموونە خەڵکانێکن تاکو ئێستا دەفتەرە کۆنەکانیان پێ لە ساڵی 2030 expire ە بێ یانی هێشتا چەند ساڵێکی دووری ماوە ئەمانە ئیشی پێکرێت تاکو ڕۆژی expire بوونی هیچ کێشەیەکیان نییە. و بەڵام ئەشتوانن بێن معاملە بکەن بۆی ببن بە خاوەنی دەفتەرە نوێکە هەیە دێت معاملاکان بێ من دەفتەرە نوێکەمەوێ بەڵام عادەتەن ئەوانە کێیکە یا دەوڵەمەنەکان یا ئەوانەی کەوا هاتوچۆ زۆرەکەن ئەو بابەتانە بازرگانەکان ئەوانەکەن ئەوانە زیاترە کەسی ئاسایی هەر دەفتەرە کۆنەکەی پێ و زۆر تەبیعی ڕەنگە زۆر ئیشیشی بەوە نەبێت بە پاسپۆرت کەمتر بێت. باشە کاک سالار دەرهێنانی پاسپۆرت لە هەر شوێنێک بێ وەکو زانین لە چەند شوێنێک بەڕێوەبەرایەتی پاسپۆرت لقی هەیە و دەتوانین پاسپۆرت دەربێن ئەگەر کەسێک لە سلێمانی پاسپۆرتی دەرهێنابێت و ئێستا دانیشتووی هەڵەبجە بێ یان دانیشتووی چەمچەماڵ بێ دەتوانێت لەوێش دەری بێنێت و یانە بێ بێتەوە بۆ سلێمانی؟ پێشتر بە پێی مەوقعی جوغرافی بوو، هاوڵاتیەکە خەڵکی کوێ بوو، کارتی زانیاریەکەی کوێ بوو ئەبوایە لەو شوێنە دەریهێنایە، بۆ نموونە خەڵکی هەڵەبجەیە لە هەڵەبجە، هەولێرە هەولێر، بەسڕەیە بەسڕە. بەڵام خۆشبەختانە کارتی زانیاری نەما. کە کارتی زانیاری نەما دەرگایەکی باشی کردەوە بۆ هاوڵاتیان بۆ ئەوەی تر لە کوێ ئارەزوویان لێیە ببن بە خاوەنی پاسپۆرت و ئەبێ ئەو زانیاریان لای هاوڵاتیان ڕاست کەینەوە بۆ نمونە کەسێک پاسپۆرتەکەی کاتی خۆی لە کەرکوک دەرکردووە یا لە هەولێر دەرکردووە یا لە نەجەف دەرکردووە لێی نووسراوە نەجەف مەرج نییە بچێتەوە ئەو شارە. لە کوێ ئارەزووی لێ بوو ئەتوانێت دەری، نزیکترین دایرەی پاسپۆرت لە کوێ حەزی لێ بوو ئەتوانێت بچێتە ئەوێ و لەوێ مەوعید وەرگرێت و لەوێ ببێ بە خاوەنی پاسپۆرتێکی نوێ. باشە ئێمە ئەزانین لە پێشتردا کە پاسپۆرتمان دەرهێنا ئەوانەی کە تەمەنیان مناڵتر بوو زووتر بەسەرەچوو کاتەکەی ئێستاش ئەم ڕێکارانە بەم شێوازەیە یان ماوەی بەسەرچوونی پاسپۆرتەکە چەندێکە؟ کە دیاری کراوە؟ ماوەی بەسەرچوونی پاسپۆرت بۆ کەسی گەورە هەشت ساڵە بە شێوەیەکی گشتی، بەڵام لەبەرئەوەی مناڵ تا تەمەنی 15 ساڵ شێوەی دەموچاوی زووە گۆڕێ، بۆ ئەوەی کێشەی بۆ دروست نەبێت لە فڕۆکەخانەکان و لە دەرەوەی وڵات، بۆیە یاسا دیاری کردووە لە چوار ساڵ جارێک بگۆڕێت تاکو 15 ساڵ. لە دوای 15 ساڵ دەموچاوی تەقریبەن سابتە بێ وەکو خۆی ئەمێنێتەوە بۆ ئەوەی بۆیە ئیتر ئەبێ بە هەشت ساڵ تەمەنی پاسپۆرتەکە. بەڵام لە خوار 15 ساڵ لەبەرئەوەی دەموچاوی زووە گۆڕێت چوار ساڵ جارێ پاسپۆرتەکەی بۆ گۆڕن بۆ ئەوەی کێشەی بۆ دروست نەبێ. وەکو هەمیشەش شەش مانگ پێش ئەوەی بەسەر بچێ ئیتر کاری پێ ناکرێ ئەم پاسپۆرتە؟ بەڵێ هەر پاس لە کۆی لە کۆی جیهانە هەر پاسپۆرتێک شەش مانگ کەمتری تیا مابێ بۆ نمونە پێنج مانگی تیا ماوە شەش مانگ کەمتری تیا مابێ ڤیزەی نادەنێ. و عادەتەن نایەڵن گەشت بکا بە شێوەیەکی گشتی نایەڵن گەشت بکا بۆیە باشترە هاوڵاتی کەوا پاسپۆرتەکەی ساڵ کەمتری تیا مابوو یا شەش مانگ کەمتری تیا مابوو بێ سەردان کات بۆ ئەوەی بێ بە خاوەنی پاسپۆرتێکی نوێ. باشە کاک سالار کاتی کردنەوەی سایتەکە بۆ ناونوسین و حیجز کردن کاتەکەی لە کەیەکەوە دەکرێتەوە بۆی کەسەکان بتوانن حیجز وەربگرن؟ بەڵێ لە هەندێ دائیرە هەیە سەیرەکەی کاتی بۆ دیاری کراوە لە ئەوەنە بۆ ئەوەنە بەڵام لە بەڕێوەبەرایەتەکانی پاسپۆرت کاتی بۆ دیاری نەکراوە هەموو کاتێ بە شەو هەیە بە ڕۆژ هەیە شەممە یەکشەم دووشەم سێشەم چوارشەم پێنجشەم هەموو ڕۆژەکەیە بەس شەوی پێنجشەم لەسەر جومعە نییە بۆ پێنجشەم لەسەر جومعە نییە چونکە تۆ جومعە دێ هەینی دێ بەسەرە دەوام نییە بۆیە ئەینا ئیتر هەموو ڕۆژەکانی کە هەیە. کاک سالار نازانم ئەگەر هەڵە نەبم پێشتر جۆرێک لە دەرهێنانی پاسپۆرت هەبوو پێیان وت VIP ئەمە ماوە ئێستا؟ بەڵێ پێشتر لە پاسپۆرتە کۆنەکە سیستەمی A دوو جۆر دەرێنانی پاسپۆرتە بوو جۆرێکە بوو پێیانەوە پاسپۆرتی ئاسایی پاسپۆرتی A ئەو بە هەفتەیەک بۆ دە ڕۆژە بووی بە خاوەنی پاسپۆرت جۆرێکی کە هەبوو پێیانەوە پاسپۆرتی خزمەتگوزاری خێرا بە عەرەبی الخدمە سریعە ئەمانە 250 هەزاری ئیزافەیان ئەدا 250 هەزاری زیاتریان ئەدا لە ماوەی دوو سەعاتا بوون بە خاوەنی پاسپۆرت بەڵام لەم سیستەمە نوێیە ئەوە نەماوە هەمووی وەکو یەکە هەمووشی VIP یا خزمەتگوزاری خێرایە چونکە هەمووی لە ماوەی دوو سەعاتا بی بە خاوەنی پاسپۆرت. باشە کاک سالار ئەگەر کەسێک یاخود منداڵێک بیەوێت پاسپۆرت دەربێنێت یا سەرۆک خێزانەکە نەماوە یان دایک و باوکی لەیەک جیابۆتەوە ئەمانە کێشەیان بۆ دروست ئەبێت؟ بەڵێ بێگومان پێویستە بەپێی یاسای پاسپۆرتی عێراقی ژمارە 32 ساڵی 2015 کە دەرچووە یعنی 9 ساڵە نوێیە پاسپۆرتەکە یا دە ساڵێکە ئەم یاسایە ڕێگەی داوە کەوا باوک ئەبێت وەلی ئەمر ئەبێ ئامادە بێت لە کاتێکا کە مناڵ تەمەنی خوار 18 ساڵ بوو. یانی لە یەک ڕۆژ کە لە دایکە بێت تاکو 18 ساڵ پێویستە باوکی ئامادە بێ ئەگەر باوکی ئامادە نەبێ نابێت ببێ بە خاوەنی پاسپۆرت ئیلا ڕەزامەندی باوکی پێویستە ئەگەر نا ئامادە نەبوو بە هەر هۆکارێک ئەبێ بڕیارێکی دادوەر بێنێت بۆ ئەوەی ببێ بە خاوەنی پاسپۆرت بەڕاستی ئەمە کێشەیەکی گەورەیە کە ڕووبەڕووی دایکان و مناڵانە بێتەوە لەسەر ئەم بابەتە ئێمە گفتوگۆمان لەگەڵ پەرلەمانتارە بەڕێزەکانی هەموو کۆمسیۆنەکانی هەرێمی کوردستان کرد لە پەرلەمانی لە نووسینگەی پەرلەمانی سلێمانی بە هەموو لایەنەکانەوە گفتوگۆمان لەسەرەوە کرد کەوا پێویستە ژنانی هاوشێوەی پیاوان بتوانن بڕیار دەن کەوا مناڵەکانیان ببن بە خاوەنی پاسپۆرت لەبەرئەوەی دنیا گۆڕاوە و جاری وایە مناڵێک دێت سەڕەتانێتی سەیرەکەی بۆ باوکەکەی ئامادە نییە کێشەیە لەگەڵ دایکەیە سەفەرێکی زەرورە پێویستە مناڵە سەفەرێکی زەرورە نەخۆشە. بۆیە هەوڵمان لەگەڵیانەدا بەڕێزان هەموو فراکسیۆنەکانی پەرلەمان لە بەغداد لە هەرێمی کوردستان ڕەزامەندیان دەربڕی و ئیشێکی باشیان تیا کرد و دەستیان تێکەڵ کرد بۆ ئەوەی کە بتوانن هەمواری یاساکە بکرێتەوە بەڵام بەداخەوە تاکو ئێستا برا عەرەبەکانمان لە پەرلەمانی عێراقی قەناعەت نایەنن بەوەی کەوا گۆڕانکاری لەو بابەتەیا بکرێ تاکو ئێستا ئەوان لەسەر ئەو بابەتەی خۆیان بەردەوامن بۆیە پێویستمان بەوەی کە قەناعەتیان پێ بکەین و زۆرینەی دەنگ بەدەست بێنین لە داهاتوو ان شاء اللە. باشە لە پێشتردا گەر کەسێک ئەها پاسپۆرتی لێ ون بوایە ڕەنگە کۆمەڵێک ڕێکار هەبوایە بیگرتایەتە بەر یانی یان کۆمەڵێک کێشەی بۆ دروست بوایە لە ئێستادا ئەم ون بوونە هەیە یان ئەوەتا ئەو ڕێکارانە چین بۆ کەسێک کە ڕووبەڕووی بابێتەوە؟ پاسپۆرت یەکێ لە کێشەکانی کەی چییە کە پاسپۆرت کە ونە بێ یا تێکەچێ بۆ نمونە مناڵێک شوختێک لە پەڕەکانی ئەکات یان تەڕ ئەبێ زۆر جار بینیمان یا ئەدڕێت یا باش ئەوانەی کەوا شۆفەری بار هەڵگرن لە مەودای دوورە سەیرەکەی لە گیرفانیان عەرەق شەی پێکاتەوە ئەمە پاسپۆرتە کۆنەکە کە ونە بێ یا تێکەچێت سەیرەکەی لە عێراقە بە تاوان حسابە بە جەریمە حسابە. و ئەچێتە بەر دەبێ بچێتە بەردەم دادوەر وەکو تاوانبار سەیری کا و شاهێد هەبێت بۆ ئەو بابەتانە. تاوەزم ئەچوە بۆ بەغا زۆرێکیان و دوای ئەهاتەوە بۆ. لە ماوەی چەند ساڵی ڕابردووە ئەبوایە هاوڵاتیەکە خۆی بچوایە بۆ بەغا بۆ سەردانی مەحکەمەی کەڕادەی بکردایە بە شەش مانگ بۆ ساڵێک ئێڵا دۆسێکە یەکلا بۆوە محامی پێویست بوو جاری وابوو زیندانی ئەکرا کێشەیەکی زۆر قورس بوو هەوڵێکی زۆر درا کەوا ئەوانە چارەسەر بێت مەحکەمەی کەڕادە نەما زیندانی نەما پێویستی بە پارێزەر نەما و هاتەوە ناو شارەکان. کە هاتە ناو شارەکان بە هەمان شێوە لە مەرحەلەیەکی کە سەیرەکەی هەر بارگرانیەک بوو بۆ هاوڵاتی کە لەبەر ئەوەی کەوا پێویست بوو کە بۆ هەم هاوڵاتیە بچوایە دایرەی پۆلیس لەوێوە بچوایە بۆ پۆلیسی ونبووەکان و دادوەری ببینیایە دووسێ گەڕەکی بکردایە و تاکسی و تاکسیکاری ئێمە هەستاین دەستپێشخەریەکمان کرد لەگەڵ سەرۆکایەتی مەحکەمەی سلێمانیە بە سوپاسی هەموو لایەکەوە توانیمان دادوەرێکی بەڕێز بێنینە ناو بەڕێوەبەرایەتی پاسپۆرت سلێمانی و لە هەموو عێراقا لە هەرێمی کوردستانیش تەنها دایرەین لە سەرانسەری عێراق و هەرێمی کوردستانە کەوا دادوەرێک دابین کراوە بۆ پاسپۆرتی ونبوون و تێکچوون و لە هەناو بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانیایە. بۆیە ئێستا زۆر ئاسان بڕیاری دادوەر وەرەگیرێت لە ماوەی 45 دقەیە تقریبا ئەتوانێت بڕیاری دادوەرەکە وەرگیرێ بەس کە ئەچێتەوە بەغا فایلەکە ئەنێرینەوە بۆ بەغا بە ئەلکترۆنی سەرکەی لە بەغداد هەر ئەو برا عەرەبانەمان و سەیرەکەن کە ئەمە تاوانە و نابێ وابێ بۆیە بە 15 ڕۆژ تەواوە بێ بە هەمان شێوە لەسەر ئەم بابەتە لەگەڵ فراکسیۆنە کوردیەکان گفتوگۆمان کرد کەوا کەسێک کارتی نیشتمانەکەی ون ئەکات پێویستی بە دادوەر و تاوان نییە کەسێک ئیجازەی سایەقەکەی ون ئەکات پێویستی بە دادوەر و تاوان نییە بۆیە دیسان ئەگەر ئەمە وەکو ئەوانە سەیر کرێت وەکو تاوان سەیر نەکرێت دیسان باری سەرشانی دا مەحکەمەکان کەمە بێتەوە ئەو کەیسانە ناچێتە لای ئەوان و سەریان سەرقاڵی بۆوان دروست ناکەین و ئەتوانین تەفەڕوق کەن بۆ ئیش و کارێکی شکە دیسانیش هاوڵاتی زۆر ناڕەحەت نابێ گفتوگۆکانمان لای خۆمان لە هەرێم سەری گرت بەڵام دیسان برا عەرەبەکانمان لە پەرلەمانی عێراقی قەناعەت نایەنن و تاکو ئێستا قەناعەتیان وایە کەوا پاسپۆرت ون بوون یا تێکچوون تاوانە و ئەو کەسە بێ بە تاوانبار سەیر کرێ. جا کاک سالار یەک کێشەش هەیە هەندێک کەس هەیە لە دەرەوەی هەرێمی کوردستان لێیان و نەبێ ئەوانە یانی ڕەنگە هەر کێشەیەکی زۆر گەورەیان بۆ ئەوە دروست بێ. کێشەکەیان زۆر قوڵترە بەداخەوە یانی تاکو ئێستا قوڵترە خۆت زانی لە ماوەی سەد ساڵی ڕابردووە دوو تا سێ ملیۆن هاوڵاتی عێراقی بە کورد و عەرەبەوە لە دەرەوەی وڵاتن. ئەمانە کە پاسپۆرتەکانیان ونەکەن یا تێکەچن ئەم خوشک و برا بەڕێزانە سەیرەکەی ئەگەر بۆ جاری یەکەم بێ لە سەفارەت بۆی دەرێنن بە جاری دووەم و سێیەم و سەرووتر ئەوی لابێ بێتەوە عێراق کە دێتەوە عێراق بە دوو مانگ بۆ سێ مانگ تەواو بێ ئەم هاوڵاتیە بێ لە کەس و کار و مناڵەکانی دابڕێت زەحمەتە دوو سێ مانگ خەرجیەکی لە زۆریش مناڵەکانی بۆ دابڕێت کەسە. و سەرەڕای ئەوەی لە ئیشایە ئیشێ ئەکید لە کۆمپانیایە لە شوێنێک ئیشەکە سەیرەکەی دەرێکەن لە ئیشەکە لەبەرەوەی دوو سێ مانگ دابڕاوە ڕاستە. بۆیە کارێکی زۆر قورسە و ئاستەمێکی زۆر گەورەیە بۆ ئەوانەی کە لە هەندەرانن. بە هەمان شێوە لەگەڵ پەرلەمانتارە بەڕێزەکان ئیشمان زۆر لەسەر کردووە، بەڵام بە هەمان شێوە جا ئەوەکانی کەش پەرلەمانتارە عەرەبەکان ڕەزامەندی نادەن تا ئێستا ئەڵێن ئەبێ وابێ و بەردەوامین لە ئیشکردن بۆ ئەوەی بتوانین چارەسەری ئەو بابەتە بکەین بە هیوای ئەوەی برا عەرەبەکانمان لێمان تێبگەن. باشە کاک سالار جیاوازی پاسپۆرتە کۆنەکە و پاسپۆرتە تازەکە لە فڕۆکەخانەکان و سەر سنوورەکان جیاوازەکەی چیە بۆ کار ئاسانی بۆ هاوڵاتیان؟ جیاوازیی باشی هەیە لەبەر ئەوەی ئەم دەفتەری ئەم پاسپۆرتە quality ەکەی زۆر بەرزە دیزاینی ولایەتی متحدی ئەمریکی لەگەڵ ئەوروپا تێکەڵ کراوە بۆ یەک پاسپۆرتی لێ دەرچووە تەزویر ناکرێ هەروەها سیم کارتێکی تایە داتای کەسێتی تایە وێنەی دەموچاوتی تایە پەنجە مۆری تایە هەردە پەنجەکەت finger ی چاوی تایە زانیاری سەر کارتی زانیاری کارتی نیشتیمانەکەی تۆ لەناو ئەو chip ەیە و هەمووی بە لێزەر هەڵکەنراوە، تەنانەت وێنە و زانیارەکانیش بە لێزەر هەڵکەنراوە، کە ئەچی بۆ وڵاتێک تۆ پێویست ناکا بچیتە بەردەم check point ی پاسپۆرت ژوورەکە بۆ ئەوەی مۆری لێدا و لێ پرسێ لە کوێوە هاتووی بۆ کوێوە ڕۆی و کوا ڤیزە و کوا ئەوراقت و کوا ticket وانە ئەچیتە بەردەم دەرگایەکی ئەلکترۆنی خۆی کە ئەیخەیتە سەر پاسپۆرت جیهازەکە خۆی خۆی ئەیخوێنێتەوە لەبەرئەوەی chip ی تیایە زانیارەکان هەمووی بەراورد دەکات لەگەڵ تۆیا کە ئەو کەسەی finger ی چاوت دەست پەنجەکانی دەست دەموچاوت هەموو هەمە هەمان کەسە کە بەراوردی کردی ئەزانی خۆ تۆی کێشەت نییە و دەرگاکە بۆ کاتەوە بە شێوەیەکی ئەلکترۆنی و بە خێرایی تێپەڕی. ئەگەر بۆ نموونە ئەچی بۆ وڵاتی سەیرکەی 100 کەس وەستاوە تۆ پێویست ناکات لەوە مۆر لێدەی ئەچیتە ئەم لا دەرگایەکی ئەلکترۆنیە لەوێ بە ئاسانی تێپەڕیت و کارەکان زۆر مەیسەرە بێت. کاک سالار زۆر جار نازانم یانی هامە ڕەنگە بابەتەکە تۆزێ سیاسیش بێ حەز ناکەین بچینە وردەکاریەوە بەڵام زۆر جار وترێ پاسپۆرتی عێراقی کەمێک بێ بەهایە لەوەی کە ناتوانێت فیزە وەرگێ بۆ زۆرێک لە شوێنەکان هەرچەنە ئاسانکاری کرا بۆ هەندێک وڵاتی دراوسێ بەڵام وەکو زانین هەندێک بەربەستیش هەیە ئەمە پەیوەندی هەیە بە خودی پاسپۆرتەکانەوە یان ئەوەتا گۆڕانکاری دەکرێت بکرێت داهاتوودا. ئەو قسەیە زۆر تەواوە بەڵام کێشەکە لەوایە پەیوەندی بە دەفتەرەکەوە نییە. کاتی خۆی لە ساڵەکانی 70 و هەشتایە لە عێراقا دەفتەری پاسپۆرت زۆر quality نزم بوو. quality زۆر زۆر نزم بوو چ وەکو ئەوراق و چ زانیاری و چ ئەو لایەنە ئەمنیەکانی کە ناو پاسپۆرتە هەیە. بەڵام بە ئاسانی ئەتوانی ڤیزە وەرگری و گەشت بکەی بۆ دەرەوەی وڵات لەبەر ئەوەی بارودۆخی عێراق لە ڕووی ئابووریەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ڕووی سیاسیەوە تا حەدێکی زۆر جێگیر بوو. بەڵام لە ئێستایا بارودۆخی عێراق زۆر خراپە لە ڕووی ئەمنیەوە، لە ڕووی ئابووریەوە، لە ڕووی کۆمەڵایەتیەوە، خەڵک هەوڵەدا بچێتە وڵاتان نەیەتەوە پەنا داوای پەنابەری کا، ئەمە واکا بەهای دەفتەری پاسپۆرتەکە دابەزێ، هەرچەندە ئێستا دەفتەری پاسپۆرتەکە باشترینە لە ئاستی جیهانە وەکو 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 دەفتەرەکە وەکو ئەو پارەی تیا سەرف کراوە وەکو ئەوی quality کە لە دەفتەرەکە هەیە باشترینە لە ئاستی جیهانە، بەڵام سەیرەکەی هەر وڵاتان بە ئاسانی ڤیزەت نادەنێ و ناتوانی گەشت کەی بە ئاسانی بۆ لەبەرئەوەی ڕاستە دەفتەرەکەت quality زۆر بەرزە بەڵام وڵاتەکەت و بارودۆخەکەی وایە کەوا تۆ هێشتا جێی متمانە نەبی. دەست خۆش. باشە کاک سالار لە ڕووی شێوە و دیزاینەوە ئەم دەفتەرە تازە هیچ جیاوازیەکی هەیە لەگەڵ کۆنەکەیا؟ بەڵێ ئەم دەفتەرە جیاوازیشی زۆری هەیە لە لەم لەم دیزاینەیا وەکو وتم هی ئەوەی ئەوەی ولایەتی متحدی ئەمریکی سەیرەکەی کە پەڕەکانی ئەکەیتەوە هەر پەڕەیەک هێمای ولایەتێکی تیایە بە هەمان شێوە ئەم دەفتەرە سەیرەکەی کە پەڕەکانی ئەکەیتەوە هێمای شارەکانی عێراق و هەرێمی کوردستانی تیایە کە یکەیتەوە پەڕەیەک سەیرەکەی هێمای پارێزگای هەڵەبجەی تیایە monument ی پارێزگای هەڵەبجەی تیایە دانەیەکی کە کەیتەوە پەڕەیەکی کە سەیرەکەی هێمای پارێزگای سلێمانی تیایە یەکێکی کە هێمای هەولێرە و بەسڕەیە و بەغدادە کەواتە هەموو شار و شارۆچکان بێ جیاوازی هەموو جیاوازی تیایە و سەرەڕای ئەوەی کۆ quality ەکەی لە پەڕەیەکەما chip ی تیایە و زانیارەکان وەکو باسمان کرد بەڵێ. نازانم ئەگەر ئێمە هیچ پرسیارێکمان نەما بەڵام ئەگەر شتێکی گرنگ لە کۆتایی من وەڵای سوپاس تەبەن لە ڕێی کەناڵەکەتانەوە بۆ هاوڵاتیان هەنێ ڕێنماییەک بگەێنین زۆر ئاسان ئەتوانی بچیتە سەر ماڵپەڕی بەڕێوەبەرایەتی پاسپۆرت سلێمانی بۆ ئەوەی مەوعید وەرگری چ ڕۆژێک ئەتەوێت و هەوڵدە بەپێی مەوعیدەکەی خۆت وەرە بۆ ئەوەی تو کێشە بۆ دروست نەبێ بە ئاسانی تێپەڕی ئەوەی کە پێویستە تەنها کارتی نیشتیمانی ئەسلەکەت پێ بێ و پەیامێک بۆ کوڕان، بۆ کچان نایە بەس بۆ کوڕانە، ئەویش ئەوەیە کارتی نیشتیمانەکەتان کوڕان لە گیرفانی دواوە دامەنێن، کە لە گیرفانەوە دایەوە دواوە دایەنن وردە وردە بە پێی ڕۆژگار ئەنوشتێتەوە ئەقوپێ، کە دێیتە دائیرە ئەیخەینە سەر جیهازی خوێندنەوەی ئەوەی reader ەکە کە ئەیخوێنێتەوە و زانیارەکان نەقڵەکا بۆ سیستەمەکەی ئێمە، لەبەرئەوەی نوشتاوەتەوە کارتی زانیارەکە کارتی نیشتیمانەکە سەیرەکەی زانیارەکە وەرناگرێ. یا ئەتەقێ، درزە بە. بۆیە باشترین کوڕان لێرە داینێن لە گیرفانی ئێرە یا لە ناو جزدانەکانیان داینێن لە گیرفانی دواوە داینەنێن بۆی نەنوشتێتەوە. ئەو کاتە بێ تازەی کەنەوە ئەگەر ئەو کاتە کێشەیان بۆ دروست دەبێت چونکە سیستەمەکە وەری ناگرێت بە تەزویر حسابی ئەکات و ئەبێ بچێتەوە بۆ کارتی نیشتیمانی لەوێ دەری بێنێتەوە ئەویش پێیەچێت. خاڵێکی کە کە هەر پەیامە لە ڕێی سوپاس کەناڵەکەی بەڕێزتانەوە ئەویش ئەوەیە بۆ ئەو هاوڵاتیانەی خۆمان لە هەندەرانن لە دەرەوەی وڵات ئێمە ئەزانین ئەو بەڕێزانە لە دەرەوەی وڵات کە سەردانی هەندێ سەفارەتەکان ئەکەن لە دەرەوەی وڵات بۆ ئەوەی ببن بە خاوەنی پاسپۆرت سەرەیەکی دوور و درێژیان بەرەکەوێت یا ئەیانەوێ حجزی ئەلیکترۆنی بکەن بە پێی مەوعید بڕۆن سەرەکە مەوعیدەکەیان بەر ناکەوێت بۆی بڕۆن بۆ ئەوێ یا سەرەیەکی زۆر بە دوو مانگ بە شەش مانگ ئەتوانن ببن بە خاوەنی پاسپۆرت لەو وڵاتە. بۆیە ئەتوانن بێنەوە سەردانمان کەن و لە ماوەی دوو سەعاتا ببن بە خاوەنی پاسپۆرت بە مەرجێ کارتی نیشتیمانی هەبێ. ئەگەر کارتی نیشتیمانی نەبوو با حسابی خۆی بکا سێ هەفتەی پێویستە بۆ لەبەرەوەی کە دێت چێ کارتی نیشتیمانەکە دەرێنێ لە کارتی نیشتیمانی ئەڵێن تۆ پ ڕۆژی کەوەرەوە سێ هەفتەی کەوەرەوە سەیرەکەی ئەویش مدەیەکی کەم هاتۆتەوە بۆ کاتێکی دە ڕۆژ هاتۆتەوە شپرزە بێ و نازانێ چی بکا لەو لاش بووە و لەم لاش بووە. بۆیە کە دێتەوە لە دەروی وڵات با حسابی خۆی بکا ئەگەر کارتی نیشتیمانی نەبوو لە دایرەی کارتی نیشتیمانی پانزە ڕۆژ بۆ 20 ڕۆژی پێ ئەچێ. ڕاستە لای من لە پاسپۆرت بە دوو سەعات تەواو بێ بەڵام ئەگەر کارتی نیشتمانی نەبوو من ناتوانم بیکەم بە خاوەنی پاسپۆرت چونکە جیهازەکەی من جیهازێکی بچووکە بەس شوێنی کارتی نیشتیمانیە بێتەوە بۆیە داوایان لێکەم کە دێنەوە ئەوەی کە کارتی نیشتیمانی نییە با حسابی خۆی بکات هیچ نەبێ سێ هەفتە بۆ مانگێک و خۆی مەشغوڵ نەکا کە هاتەوە بەوەی کەوا سەردانی کەس و کار بکا یەکسەر بچێ بۆ کارتی نیشتمانی تاکو ببێ بە خاوەنی کارتی نیشتمانی و دوایە هاتە لامان بە دوو سەعات ئەیکەن بە خاوەنی پاسپۆرت. دەست ئەو دوو خۆش پەیامەم بەڕێز. هەبوو سپاس بۆ دەست تۆش. خۆش زۆر زۆر سپاس. سپاس دەکەین. من خۆشحاڵ بووم. زۆر سپاس بۆ بەڕێوەبەری پاسپۆرتی سلێمانی عەمید سالار عەبدوڵا کە لەم تەوەرە زۆر لەگەڵمانە. سپاس. سپاس دەست خۆش. کاک تاهیر.